قوتابیانی بەڕێز، من مامۆستا دڵشاد ئەحمەد لە قوتابخانەی کلێڤەر ئامادەی کلێڤەر لە وانەی دووهەم، ال التعریف، پێتان دەگەمەوە کە بۆ پۆلی دەیەمی ئامادەییمان حازر کردووە. بابەتی ال التعریف بابەتێکی کورتە و پوختە و ئاسانە، یانی پێویست ناکات زۆر درێژە پێ بدەی، ڕەنگە بە 5 دەقە، بە 4 دەقە، بە 6 دەقە شەرح کرێ و کۆتایی پێ بێت. بابەتێک نیە دانیشی بە دیاریەوە زۆر بیر لێ بکەیتەوە. ما معنى ال التعريف؟ ال هي اللام المسبوقة بهمزة الوصل ئەوە مهمە بریتیە لە ال دوو حرفە ال لامەکەیە لەگەڵ هەمزەیەکی وەصلە، ڕەنگە لە ئیمتحان بێتەوە بڵێ الهمزە ال فراغ، هەمزەی وەصل و هەمزەی قەتع کامەیانە؟ بزان ئەو هەمزەی کە لەگەڵیات دەڵێن ال، ئێمە دەڵێن ئەلف و لام، خۆی هەمزە و لامە. ئەو هەمزەی لەگەڵیات پێتێتە هەمزەی وەصل. تدخل على الأسماء لتحويلها من اسم النكرة إلى اسم المعرفة. باش ئیشی ئەم ئەلە چییە؟ ال ئیشی چییە کە ئەدەڵێن ال التعریف؟ بریتییە لەو ئەلف لامەی کە دەچێتە سەر ناوێکی نەناسراو، اسم النکرە، لماذا؟ لتحویلها الی المعرفە، بۆ ئەوی بیکات بە ناوێکی ناسراو. مثلا مهندس، موهەندیسێک، کامە موهەندیس نازانم، المهندس، کە ئەلف لامی بۆ زیاد دەکەم دەبێتە موهەندیسەکە، ناساندم. طالب، قوتابی، بەڵام کامە قوتابی نازانم، دەڵێم الطالب، قوتابێکە. ئەها لە کوردیا جێناوی بزوێنی ئەکە هەیە ناوەکە دەناسێن، لە عەرەبیا ئەلف و لام هەیە. کتاب، الکتاب. ال تەعریفەکەی چیە؟ هي لاصقية، ئەوە لە کتابەکەیا بالضبط ئەو تەعریفەی داوە. تضاف إلى بنية الكلمة، زیاد دەکرێ بۆ ئەسڵی وشەکە. همزتها همزة الوصل مفتوحة، کە دەڵێم ال ئەو هەمزەیە فەتحەی پێوەیە، فەتحەی لەسەرە، یعنی ئەگەر نەشنووسرێ دەڵێم ال ال لە کاتی خوێندنەوە دەرەکەوێت کە فەتحەیە. لا تتغير كتابة الاسم المعرف بال إذا دخل عليه أحد أحرف الآتية ب ف كاف واو. باشە وشەیەک ئەلف لامی پێوەیە دەڵێم المدینە، ئەگەر با بێتە سەری با فا کاف واو هیچ کاریگەری نییە، تەنها دەڵێم چی؟ بالمدینە، فالمدینە، کالمدینە، والمدینە، واتە واو و فا و کافەکە کاریگەری لەسەر بونیە لەسەر ئەسڵی وشەکە نابێت، تێکی نادا بڵێم مادەم واو زیاد دەکەم ئەلیفەکە لادەبەم یان مادەم فا زیاد دەکەم لامەکە لادەبەم، هیچ شتێک لانابەم. کەواتە ئەلیف و لام بریتیە لەو ئامرازەی بریتیە لەو ئامرازەی کە زیادی دەکەین بۆ ناساندنی ناوێک، بۆ ناساندنی ناوێک، واتە ناوێک لە نەکیرەوە لە نەناسراوە دەکەین بە ناسراو. ئەمە لە کتابەکەت هەیە دەڵێ اشتریت کتابا، کتابا نەکیرەیە، ثم بعت الکتابە، الکتابە مەعریفەیە. قوتابیەکان شتێک تر هەیە بزانن، هەر کاتێک وشەیەک ئەلیف و لامی وەرگرت تەنوین وەرناگرێت، واتە بڵێم الکتابە یەک فەتحەی وەنیە، ناتوان بڵێم الکتابا، بۆ؟ لەبەرئەوە قاعیدەیەکمان ئەڵێ لا یجتمعان المعرفتان فی کلمە واحدە، من ناکرێت ئەلیف و لامێک دانێم و تەنوینێکیش دانێم لە تەنیشتی، یانی ناسراوێک و نەناسراوێک لەناو یەک وشەیا کۆکەمەوە. الولد دەتوانم بڵێم بالولد، فالولد، كالولد، والولد، ئەوە بە فا واو کاف کە زیاد دەکەم کاریگەری لەسەر ئەسڵی کەلیمە نابێت. اشتريت كتابا، كتابا نەکیرەیە نەناسراوە. بعت الكتابە، الكتابە مەعریفەیە، بۆچی ئەلیف و لاممان بۆ زیاد کردووە؟ قوتابیەکان أيلفظ باللام الداخل على اسم يبدأ بحرف الشمسي، ئایا ئەگەر حرفەکەمان حرفی شەمسی بوو یان حرفی قەمەری بوو کات ئەلف و لامێک زیاد دەکەین بۆ وشەیەک، طبعا ئەو وشە حرفێکی لەگەڵایە پێش ئەلف و لامی بۆ زیاد کردن، ئایا ئەو وشەی یەکەم ئەو حرفە یەکەم ئایا حرفێکی شەمسی یان حروفێکی قەمەریە؟ حروفی قەمەری چییە؟ ابقی حجك وخف عقیمه، بۆ من دەڵێم الحج، الحج، سەیری ئێرەکەن قوتابیەکان، الحج ئەوە ئەلیف و لامە زیادمان کردووە، ال لە دوای ئەلیف و لام چی هاتووە؟ ح، ح حروفی چییە؟ قەمەری. بەچیدا دەزانم حروفێکی قەمەریە؟ لەبەر ئەم حروفانە لێرە ابغي حجك وخف عقیمه، ئەوانە حروفی قەمەرین. هەر کاتێک ئەلف و لام لە دوای ئەم حرفانە هات. ئەگەر لە سەرەتای ڕستە هات ئەلف و لامەکە هەردووکی دەخوێندرێتەوە دەڵێم چی؟ الحج الباب. بەڵام ئەگەر چووە ناوەڕاستی وشەوە ئێستا لێرە بڵێم جاء ئێستا بڵێم جاء ناڵم الحاجی دەڵم جاء الحاجی جاء الحاجی واتە چی؟ ئەلیفەکە ناخوێندرێتەوە یەکسەر لە هەمزەکەوە دێم بۆچی؟ جاء الحاجی ئەڵم حاجیکە هات. کەواتە بیکەنە قاعیدە ئەگەر حروفەکەمان قەمەری بوو ئەلف و لام لە سەرەتای وشە دەخوێندرێتەوە گەشتە ناوەڕاست تەنها لامەکە دەخوێندرێتەوە. ئەی حروفەکانی تر حروفە شەمسیەکان دەڵم الشمس الشمس ئەگەر حروفەکان شەمسی بوون قەمەری نەبوون ئەلف و لامی لەسەر بوو الشمس الشمس ئەم لامە لە سەرەتا ناخوێندرێتەوە یەکسەر ئەچم بۆشی بۆ شەکە لامەکە ناخوێنمەوە دەڵێم الشمس الشمس ئەگەر لە سەرەتای ڕستە هات ئەگەر لە سەرەتای ناو هات ئەو ئەلف و لامە ئەلفەکە دەخوێندرێتەوە لەگەڵ شەکە. قوتابیەکان سەیرکەن هەموو کاتێک لە دوای حروفی شەمسی ئەلف و لام هەبوو بزانە شەدەی لەسەرە ئەلف و لام هەیە شین شەدەی لەسەرە لەبەرئەوە حروفێکی چییە شەمسیە. دەفتەر دەڵێم چی الدفتر الدفتر یەکسەر لە ئەلفەکەوە چم بۆچی بۆ دالەکە واتە لامەکە ناخوێنمەوە. حروفی شەمسی ئەگەر ئەلف و لامی لەسەر هات لە سەرەتای وشە لام ناخوێندرێتەوە ئەگەر چووە ناوەڕاست ئەوە ئەلف و لامەکە هیچی ناخوێندرێتەوە ئەڵێم چی رأیت الشمس رأیت چۆن ئەیخوێنمەوە ئەڵێم رأیتش رأیتش توش ها رأیت الشمس ئەلف و لام ناخوێندرێتەوە بۆ لەبەرەو حروفەکەمان حروفێکی چییە؟ شەمسیە. قوتابیەکان سەیری ئێرە کەن ئەڵێم اسم المعرفە چییە؟ هو الذي يدل على معين بریتە لەو ناوەی کە باس ناسراوە دەڵم خالد محمد الكتاب الرجل انا هذا پێشتر باسمان کرد لە دەرسی مضاف و مضاف الیه معرفەکان چین هەموو ناوێکی علم ناسراوە هەموو ناوێکی علم هەر ناوێک ئەلیف و لامی پێوە بێت ناسراوە المعرفە چییە؟ هو الذي يدل على معين بریتیە لەوانەی کە ناسراون بۆ من دەڵم خالد محمد ئەمە ئیسمی عەلەمە هەر ناوێکیش لە عەرەبی ئەلف و لامی پێوە بێ ناسراوە، جێناو ناسراوە، ئیسمی مەوسوول ناسراوە، ئیسمی ئیشارە ناسراوە، بەڵام ئێمە لێرە ئیشمان چی ئەلف و لامەکەیە، کەواتە هەر ناوێک ئەلف و لامی پێوە بێت ناسراوە. النکیرە چییە؟ هو الذی لا يدل على المعین بریتیە لەو ناوانەی کە باسی شتێکی دیاریکراو ناکەن، کە دەڵێم معلم مامۆستا، کامە مامۆستا دەستنیشان نەکردووە، مامۆستا زۆرە بەڵام من ناڵێم کامە مامۆستا، بۆیە معەیەن، دیاریکراو نین. لە تاقیکردنەوە ئەم دوو پێناسەیە گرنگە، ڕەنگە بڵێم فراغ هو الذی لا يدل على المعین، اسمی معرفە یان نەکیرەیە. یان دەڵێم معلم اسم فراغ يدل على المعین لا يدل على المعین، کەواتە هەموو ناوە ناسراوەکان يدل على المعین، شتێکی باسی شتێکی دیاریکراو دەکەن، هەموو ناوە نەناسراوەکان نەکیرەکان لا يدل على المعین. قوتابیەکان ئێمە لێرەدا دێنە کۆتایی باسی ئەلیف و لامی تەعریف بۆ ئەوی کە زۆر درێژی نەکەینەوە. ئەلیف و لامەکە وتمان دەچێت سەر ناوێک بۆ ناساندنی و لە دوای حروفی شەمسی باسمان کرد کە دەخوێنرێت یان ناخوێندرێتەوە، لە دوای حروفی قەمەری چۆن دەخوێنرێتەوە. هیوادارم بابەتە سوودتان لێ وەرگرتبێت و بە هیوای کاتێکی خۆش.